سلام علیکم. بێم ئاساییە یان ئەتوو دێی؟ گوتم ئەگەر بێ لای من با ئەمن نێم هەندەک سڵاوت لێ بێت. باش کاکە ئەحواڵت کوا؟ ناوی بەڕێزت؟ نەهرۆ. کاک نەهرۆ پێم بڵێ نهێنی خواردنە خۆشەکانت چییە؟ مەنجەری گەورە گەندەک بینە پێشتر. خۆی فکرەیە ئەگەر لەگەر شارەزا بووی زۆر ئاسان و خۆشە. چەند ساڵە شێفی؟ تەقریبا 23 ساڵە. 23 ساڵە شێفی. 23 ساڵ لێرمە. باشە هەمان خواردن مەسەلەن ئەمن لە ماڵێ لێی دەنێم ئەو تامەی نییە. بەڵێ. لۆ؟ خوا جاری وایە بە مانگ ڕەمەزان دادەبڕێن دێین هەمان تامی هەیە هەر لێی دێنم. چونکە فکرم لەسەر یەتێ ئەگەر فکرم لەسەر ئیشەکەی بوو. دەستاو لۆ دەستاوی دەگۆڕێت. ئەگەر دوو مانگ سێ مانگیش لێی دابڕم هەر عەینی شتە. یان حەزەوە نییە مەسەلەن گەر حەز لە شتێک بیتن. وەکوو حەز یانی حەزم لە ئیشەکەیە. تقریبا لە 2000 لە پێ کار. بزانم لە چێ فێرە خواردن دروست کردن بووی ئاوها بوویە شێف؟ وەڵایی شێفێکمان هەبوو ناوی سۆران بوو تۆ خزمان بوو جا یەکەم جار هاتم لای بوومە قاپشۆر سێ مانگ لای بووم دوان ئەوڕۆی بۆ خارج. گوتت بەخوای دەبی ببمە شێف. ئەمیش تەمەن خۆی حەزم لە ئیشەکەی بوو کە حەزم لە ئیشەکەی بوو زەینم دا لەوەی لێ فێر بووم ئەمیش وازم نێنا لە ئیشەکەی هەر بەردەوام هەر بەردەوام بوو. هەتا ئێستاش هەر بەردەوامین و ئیشەڵا هەتا مردنیش بەردەوامین. ئیشاڵڵا تەمەنت درێژ دەبیتن لەشت ساغ دەبیتن. بزانم ڕۆژانە چ خواردنێکی دروست دەکەن؟ وەڵاهی جا ڕۆژانە خواردن برنجی درێژە، برنجی خڕە، فاسۆلیایە، کولەگەیە. برنجی کوردی خڕ؟ ئە بەڵێ. کوردی ئێ. کولەگە و قەیسی و لەگەڵ فاسۆلیای ئاوی شلیبە لەگەڵ دوو نوعە مریشکەی سووکراوە و کوڵاویشمان هەیە. ئەدی گۆشتی حەیوانی؟ گۆشتی بەرخیشمان هەیە، گۆشتی گۆرکمان هەیە. باشە خەرێک مەسەلەن ئەگەر دێتن نانی بخوا زیاتر تەڵەبی لەسەر چ خواردنەکیە؟ وەڵاهی زۆربەی ئێمە قۆزی قۆزی و قۆزی دەڕوا. قۆزی و ئان. جا ئی واشە حەزی لە شتی کوردەواریە لە قەل و کەڵەشێر و قاز. بەس ئێستا کاتی ئێستا کاتی نەماوە. زستانان زیاتر ئەوانە ناکەن؟ زستانان خەڵک زیاتر حەزی لێیە. قەل و قاز ئەوانش وەستای خۆی دەوێت. تەمام بەڵێ. ئیشەکان بەڵێن دوو کەس دووی کەم لەگەڵە ئەوان بەردەست من. یارمەتی دەرن. بەڵێ بەڵێ ئەوان لەبەردەستم بەس بۆ قەزیەی خواردنەکە خۆم دروستی ئەکەم. شێفە یەکەمەکە بەخۆتی ئەی دەستت خۆش بی لەشت ساغ بیتن زۆر بەخێر بێ ماندی نەبی. زۆر بەخێر بێ سەرچاوم لەشی ئێوەش ساغ بێ. زۆر زۆر سپاست دەکەم دەستت خۆش بی زۆر مەمنونم دەستت خۆش بی با زیاتر لە ئیش و کارت نەکەم دەستەکانت خۆش بێ. خۆشحاڵم زۆر زۆر بەخێر بێن. زۆر سپاس. بەس نامان لەکن خۆم ئەی ساعەت نا وەڵاهی دەستت خۆش بێ. زۆر بەخێر بێن. دەست خۆش زۆر زۆر سپاست دەکەم زۆر سپاس.